کاتتان باش من ڕۆزا دلێر پسپۆری خۆراک ئەمڕۆ ئەمەوێت باس لە بابەتێک بکەین کە ڕۆژانە هەمووان ئەیبینین و بەکاریشێهێنین بەڵام لەوانەیە گرنگی تەواومان پێ نەیابێت و هەروا سوودەکان و گرنگی خۆی نەزانین بۆیە ئەو بابەتەش میوە و سەوزەکانە. میوە و سەوزەکان تەنها خۆراکێکی ڕەنگاوڕەنگ و بەتام نین، بەڵکو مادە خۆراکییەکی زۆر سوودبەخشن ئەگەر بە شێوەیەکی تەندروست بەکاربێنێ و بە شێوەیەکی ڕاست بەکاربێنرێت ئەوا سوود و گرنگی ئێجگار زۆری هەیە بۆ تەندروستیمان. بۆیە ئەگەر لە سەرەتایە باس لەوە بکەین ئایا میوە و سەوزەکان بۆچی گرنگن؟ بۆ پێویستە کە ئێمە ڕۆژانە لە خواردنەکانمانا هەبێت و بگرە لە هەموو ژەمێکا بەکاری بهێنین، ئەویش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە میوە و سەوزەکان مادەی خۆراکی زۆر سوودبەخشی تێدایە کە گرنگن بۆ تەندروستیمان و بۆ مانەوەمان بە تەندروستیەکی باش بۆ ژیانێکی دوور و درێژ. ئەویش بریتییە لە پێکهاتە خۆراکیەکانی وەکو فایبەر، ڤایتامینەکان و هەروەها کانزاکان و ئەنتی ئۆکسیدانت و و ئەبێ ئەوەشمان بیر نەچێت کە بڕێکی باش ئاویان تیایە ئەمانە هەمووی سوودی خۆیان هەیە بۆ تەندروستیمان. پێویستەکا ئێمە هەمەجۆر بین لە میوە و سەوزەکانا واتە تەنها چەند میوە و سەوزەیەک نەخۆین بە تەنها ئەوانی کە ئیهمال بکەین واتە هەموو ڕەنگە میوە و سەوزەکان بەکار بێنین چونکە هەر ڕەنگێکی میوەیەک پێکهاتەیەکی خۆراکی سوودبەخشی تیایە کە لەوە چێ لە لەوانی ترا و لە ڕەنگێکی تری لە میوە سەوزەکانا نەمێت بۆ نمونە ئەگەر بێینە سەر میوە سوورەکانی وەکو میوە سەوزە سوورەکان کە ڕەنگیان سوورە وەکو شلیک و تەماتە و شووتی و گێلاس و ئەمانە ئەو نەوعە میوانەن کە میوە سەوزانەن کە سوودیان هەیە بۆ دڵ بۆ تەندروستی دڵ ئەمان پارێزن لە نەخۆشیەکانی دڵ و هەروەها بۆ دروستکردنەوە و پاراستنی خانەکانمان پێویستە. ئەگەر بێینە سەر ڕەنگی میوە و سەوزانەی کە پرتەقاڵی و زەردن وەکو مەسەلەن گێزەر و پرتەقاڵ و پێزاتەی شیرین و ئەمانەی کە ئەو ڕەنگەیان هەیە زۆر سوودبەخشن بۆ تەندروستی چاو و پێست و هەروەها ئەمانپێرێزن وەکو بەرگری جەستەمان باشترەکە. واتە ئەمانپارێزێ لە نەخۆشیەکانی کە چەنەها نەخۆشی کە هەیە ئەگەر بێینە سەر ڕەنی سەوز بڵێین هەم لە میوە و هەم لە سەوزەکانیشا بۆ نمونە بروکلی و سێوی سەوز و کاه و ئەو میوە و سەوزانەی خەیار بۆ نمونە کە ڕەنگیان سەوزە ئەمانە چۆنن وەکو دیتۆکسێک ئیشەکەن واتە لابەری ژەهرن لە جسمی ئینسانا و هەروا بۆ ئێسقان بۆ دان لەبەرئەوەی هەنێکیان کالسیۆمی تیایە ئەمانە ئیشەکەن لەسەرەوەی کە تەندروستیەکی باشترمان هەبێ ئەگەر بێینە سەر ئەو میوە سەوزانەی کە ڕەنگیان سپیە وەکو بۆ نمونە پیازمان هەیە سیر قارچک ئەمانە هەموویان پارێزەری بۆ نمونە پارێزەرێکە بن بۆ نەخۆشیەکانی دڵ هەروەها توانین بڵێین بۆ شێرپەنجەش زۆر سوودبەخشە هەنێک لە شێرپەنجەکان ئەگەر تۆ ڕۆژانە ئەم میوە و سەوزانە بەکاربهێنی ئەتپارێزێ لە نەخۆشی شێرپەنجە یان بە دوور دەکات. هەروەها ڕەنگی ئەو میوە و سەوزانەی کە ڕەنگی مۆریان هەیە بۆ نموونە بێریەکان وەکو بلوبێری یان باینجان و ئەمانە کە ڕەنگیان مۆرە زۆر زۆر سوودبەخشن بۆ مێشک و هەروەها بیرەوەری و هەروەها توانین بڵێین aging واتە پیربوون دوا ئەخات ئەتوانرێ ئەو میوە و سەوزانە بە تێکەڵاوی هەموو ڕەنەکان و هەمە چەشنە و هەمە جۆرە بکەی لە خواردنی ژەمەکانتا. ئەگەر باس لەوە بکەین ئایا چەندێک پێویستە بڕی چەندێک لە میوە و سەوزەکانمان پێویستە کە ئێمە ڕۆژانە پێویستە کە بیخۆین پێویستە کە بۆ کەسێکی ئاسایی پێنج بەش لە میوە و سەوزەکان بخوات کە ئەمەش بریتیە لە دوو بەش بۆ میوەکان و سێ بەشیش بۆ سەوزەکان و تەبعەن بڕەکەی ئەگۆڕێ لە بەپێی چەند شتێک بۆ نمونە ڕەگەزی ئەو کەسە ئایا نێرە یان مێیە و بەپێی چالاکی ئەو کەسە و. هەروەها تەمەنیشی ئەم بڕە ئەگۆڕێت. بۆ نموونە ئەگەر باس لە ئافرەتێکی دووگیان بکەین یان ئەو ئافرەتی کە شیر ئەیات پێویستە کە بڕێکی زیاتر لە میوە و سەوزە بخوا کە بۆ ئافرەتێکی ئاسایی دانراوە. هەروا وەکو وتمان تەمەنیش ئەو بڕە ئەگۆڕێت. ئەگەر باس لەوە بکەین بەش چەنێکە بریتیە بۆ نمونە گەر لە سەوزەکانا باس کەین تەقریبەن بە کوب ئەتوانین حسابی بۆ بکەین بۆ میوەکانیش بۆ نمونە سێوێک بە بەشێ دائەنرێ مۆزێکی مامناوەند بە بەشێک دانرێ کەواتە ئەبێت تۆ وا بکەیت کە ڕۆژانە پێنج بەشی پێنج جۆری جیاواز لە میوە سەوزەکان بەکاربێنیت و هەمەچەشن و هەمە ڕەنگ بەکاربێنیت تاوەکو سوودێکی تەواو وەرگری لە هەموو میوە و سەوزەکان بە شێوەیەکی گشتی. ئەجا ئەگەر بێینە سەر ئەو سەوزانەی کە گیایین وەکو کەرەوز و نەعنا و مەعدەنوس و شویت و ئەمانە، ئەمانیش ئەکرێ ڕۆژانە تۆ بەکاریان بێنی بەڵام بڕەکەی ئەبێ ئاگامان لێ بێت بڕێکی بڕێکی مامناوەند بێ یان کەمێک بێت بۆ نمونە گەر سەوزەکان باس کەین چەند چڵێک لە کەرەوز چەند چڵێک لە شویت بەکاربێنی تاوەکو سوودێکی تەواو بگەیەنی بە تەندروستیمان و پێویستە کە لە هەر سێ ژەمەکە بەکاربێنم بۆ نمونە ژەمی بەیانیان نیوەڕوان و ئێواران هەروەها لە نێوانە ژەمەکانیشا وا باشترە میوە و سەوزە بخورێت وەک لەوەی کە شتێکی ناتەندروست بەکاربێنیت و تێکەڵاویان کەی وەکو ژەمێکی سەرەکی دانرێت ئەم میوە و سەوزانە. ڕۆژانە وا پێویستە کاکە تۆ بڕێکی کە دیاریکراو بە پێویستیەکانی خۆت میوە و سەوزەکان بکڕی، ناکرێ زۆر بکڕیت و لە ماڵەوە هەڵیان بگری ئەمە بێتە هۆی کە تێک بچێ یان زوو خراپ ببێت و سیس بێتەوە لەبەرئەوە پێویستە کە بەو بڕەی کە خۆت پێویستە ڕۆژانە بیان کڕیت و هەروا هەوڵ بەیت باشترین هەڵبژێری بۆ لە کاتی کڕینیانە ئەوانە هەڵبژێری کە زۆر تازەن و سیس نەبوون یان خراپ نەبوون و زۆر پێگەیشتوو نین بۆ لە میوە سەوزەکانە نەگەنیون یان texture ەکەی یان پێکهاتەکەی زۆر نەرم نەبۆتەوە و هەروەها کاتێک کە بێتە ماڵەوە ئەمەش خاڵێکی گرنگە کە ئاگامان لێی بێت کە چۆن ئێمە توانین بیان پارێزین و هەڵیان بگرین وەکو کە لە دوکانەکانە چۆن پارێزگاری لێکرێت یان هەڵەگیرێت بۆی کە تێک نەچێت بونە لە ساردکەرەوەکانی ماڵەوانمانە هەڵیان بگرین بە تایبەتی و میوە سەوزانەی کە پێویستی بە ساردکەرەوەیە بەڵام هەنێکی تر وەکو بۆنە مۆز و ئەڤۆگادۆ و پەتاتە و ئەمانە زۆر یا تەماتە زۆر زۆر پێویستی بەوە نییە کە لە بۆن لە ساردکەرەوە دانرێت تەنها لە ژوورێکی فێنک دوور لە تیشکی خۆری موباشر و هەروەها لە شوێنێکی شیاریشا نەبێت کە وا بکات خراپ ببێت. ئەگەر باس لەوە کەین کە لای خۆمان لەم وەرزەیا ئەو سەوزانەی کە زۆر باوە کە بەکارێنرێ هەم بۆ دروستکردنی خواردن بێ یان بە شێوەیەکی fresh ئەخورێ یان تێکەڵ ئەکرێ لەگەڵ زەڵاتە و خواردنەکانی ترا ئەویش سەوزەی کوولەکە و بامێیە کە ئەمە یەکێکە لە سەوزە هەرە گرنگەکان کە زۆر زۆر بەسوودە بۆ جسمی ئینسان کە بەکار بهێنرێت لەبەرئەوەی کە وەکو هێورکەرەوەیەک وایە هەروەها پڕە لە ڤیتامین و کانزاکان و هەروەها بۆ کەسانەی کە نەخۆشی شەکرەشیان هەیە گرنگیەکی تەواو بەم بە خواردنی ئەم جۆرە سەوزەیە کە واکات ڕێژەی شەکریان لە خوێنیانا بەرز نەبێتەوە و کۆنترۆڵ ببێت هەروەها میوەیەکی ترمان میوەکانیش بە شێوەیەکی گشتی کە هەمە ڕەنگ و هەمە چەشن بخورێت و هەروەها یەکێک لەو میوانەی کە زۆر لای خۆمان ئەخورێت لە وەرزی هاویندا ئەویش میوەی شووتی و کاڵەکە ئەمەش بەدەر لەوەی کە پڕە لە ڤیتامین و کانزاکان هەروەها ڕێژەیەکی باش ئاویشیان تیایە کە واکا بمانپارێزێ لە وشکبوونەوە لە لەم وەرزە گەرمەدا و هیوادارم هەموو کەسێک ڕۆژانە لە ئەو قاپەی کە لە ژەمەکانا بەکارێنێ نیوەی پڕ بکا لە میوە و سەوزەکان و ئەوەی کەی کە. خۆراکێکی تری وەکو مەسەلەن گۆشت و مریشک و ئەوانەی کە بەکارێنێ بەڵام نیوەی تایبەت کا بە نیوە و سەوزەکان و سوودێکی باشیان بێت و هیوادارم هەموو تەندروست و سەلامەت بن.